ئەوەی کە منزورم بوو بیڵم عزیزەکانم لەسەر ماڵ هەتا بۆتانە کرێ براکەم حرامە ژن و مناڵی کابرای بێگانە لەگە ژن و مناڵی تۆ پیا و ژنتان تێکلاوە بێ ئەگە بە تەنەکەیش بووە بە ئێرانەتێکیش بووە براکەم هەر چۆنێ بێت لەسەر ماڵ ئێوە ئەو بەشی خۆتان و ماڵ و مناڵتان جیاکەنم کابرای بێگانە دێتە ئەوێن یادنش فەرق ناکە ئەرزی پێغەمبەریان کە سەڵا سەلەم براژن لەگەڵ هێوەرەکەی خۆی دانیش لەگەڵ هەموو هەنی هێوەر و هێوەرزا و ئەم جۆرە شتان فەرمووی مەرگ چاترە ئەلهەموو ئەلمەوت براژنێک لەگەڵ هێوەرەکەی خۆی حەتا بەتەنیا دانیش میسە کابرا ئامۆزازایەتی دەستی لەگەڵ لێدا تۆ سەلام عەلەیک ژن لەگەڵ پیاوەڵەی قەیناک والله خجالت بی لە دررگای خۆە چاکترە تا ئەوە ئیجازە بە خوشک و دایک و ژن و مناڵت بێ لەگەڵ ئامۆزا و لەگەڵ پورزا و لەگەڵ پورزازا و لەگەڵ چیوە تۆ پێ دەشێ چۆن دەستی لەگەڵ لێی تۆ خزمە قەیناکە ئەیخاتە ڕەش بەڵەکەوە هەڵیەپەڕێنێ تەواوی ئەعزای بێکۆت ئامۆزان هەر یەکن بدەماڵان کوڕەخوا بتکوژێ براژن لەگەڵ هێوەرەکەی پێغەمبەرە فەرمێ مەرگ چاترە مەرگ مەرگ یعنی مەرگ قوبولکەی چاترە تا لە خەڵوە تا بەجێیان بێڵی پس ئەوەی کە بە ئیجارات لێ مەخصوسەن ئەو ئیجارەی مۆقەتی شەو دوو شەو سێ شەو ئەم بەرابەر هینی وایە تووشی ئیفتزاحە بێ کابرا جا بۆ نانپیاکردن و بە منزلەی شەرەف و ناموسەکەی وەختی واڵێ کابرا ژنەکەی بەجێڵێ نانیان بۆ ساسکا بۆ ئەوە لە جێی 20000 بی کە نە 25000 یا ڕەبی نۆشی گیان نەبێ یا ڕەبی نۆشی گیانن نەبێ خوشک و کچ و ژنەکەت بەجێڵی لای کاهتیوەیە کەس نازانێ لە کوێوە هاتووە بۆ ئەوە کە نانیان بۆ ساسکەی بە جوان جوان کتوویانە شاهیدی ئەدەین چەند مەورید خۆی ئەنێرن بۆ بازار شتیان بۆ کڕێ یا ڕەبی ئەو ملەت شتێ بۆ حەیات ژنەکەی لە ماڵۆ شتیان بۆ ساسک 5000 ئیزافە ئاسن جا 5000 شەرەفت بێ ناموست بێ ئابڕووت بێ ئەم قەومی ئێمە کە سەراپا ناموس و شەرەف و ئابڕوو گەورەی بوو بۆ خەریکە جەماعەتێکی هەتیومەتی و ئاوا خراپیەکە بۆ خەریکە شەرەفی خۆی با و شەرەفی شار و دێهات مەملەکەتەکە ژەبە هەزانین چ عیبە 5000 و 10000 و 20000 ملیاردی ئەوەیەوێ پێغەمبەری خوا فەرمێ ئەم دینەی ئێمە حەیایە فإن لم تستطع فسماشت أجر حياة نبو حد يكي بيك خزالتي لا إخوان يعني هيت لا إخواني برابو خاطر إخوان أصلا حتى بكري برا عزيزة كانم إجارة أدن أجر خوتا انتيا نبو در رزبوچا أجرنا بهر شيء ويبجيكن مالي والرفيق ما قيناك جنو منالي هاتجو مالي وآم وزام وبرزام شرع شد ميناوي شرع تعارفي بيجيناك على قليوه ئامۆزاز پێ دەشێ براکەم زۆر وەقت کەس بووە تووشی خەیانەت بووە لەگەڵ براژن و کەسی خۆی کە بە تەنیا بە خەڵوەت لە شوێنەکەمانت شەیتانە پێغەمبەر سەلەم فەرمێ دوو نەفەر بەیەکۆ دانیشتن سێ نەفەرەکە شەیتانە دەست بەجێ دڵی ئەم بوو ئەو دڵی ئەو بۆ دڵی ئەم بوو ئەو دڵی بۆ ئەو هەتا تووشیانەکە خەتەرە براکەم وەختێ شتێ بێ حەدیقەل جیای کەنۆ وەلەو باریکەڕەیەکیش بمێنێ جیای کەنۆ لەبەر حەیا حرمەت و ئابڕووی خۆتا ئەو جارە هۆشتان بێ ماڵ و مناڵتان نابێ بچێتە مەعرەزی ئاوانەوە عەزیزەکانم سەد ملیار ملیار بە قوربانی تۆزە حیا و ئابڕووی خۆت بێ لانسا خەجاڵەتی لای خوانە